بۆ برێ بەڕێز خۆشەویستم کاکە سەرداری ڕووسیا، پێشکەشە بە برایانی خۆشەویستم و برایانی کاکە سەرداری ڕووسی، کاک عیدەری عوێنەی، سالاری خۆشناو، ڕزگار خۆشناو، کامیلی مەرزانی، زۆر بەڕێز کاکە ڕەوەزی جۆرجی، کاک هەڵکەوت عەربەتی، دانا ئەڵمانی و کاکە زراری سوورچی. بۆ دکتۆر محەممەدی بیلاڕووسە، بۆ سوارە خەیلانیە، کامێرەوان کاکە هەڵمەتی مەنتک، ئۆرگەکەی کاکە زانیاری خۆشەویست، زانیاری کوردی براتان ژیاری بەجیان، بۆ سەرداری ڕووسی و ساتێکی خۆش. دکتۆری دەردم وەرە پیرم مەکە ملاو، دکتۆر چارەی دەردم کە دەمرم باستەماو، وریا بە من عاشقم لاوێکی ناخسوتاو، سابوونەوە مەحاڵە یەک تیری وای لێداو. نە دوعا لە کەس دەکەم ئەڵەی دوعا لێکراوم، هەر کەسێ لێم مەپرسی کەوا زەرد هەڵگەڕاوم، هەمووی هۆکار دووری تا ئەوە ڕەش بوو هەناو. ئەمشۆ سەرداری ڕووسی گەلێک ڕێزی لێ ناو، ئەمشۆ سەرداری ڕووسی گەلێک ڕێزی لێ ناو، بۆیە کەوشی سەرداری ئەخەمە سەر سبچاو، بۆیە کەوشی سەرداری ئەخەمە سەر دووچاو. من سوێن دەخۆم بە خودا و ئەسحابە و پێغەمبەرم، هەر ئەبێ هەڵی ڕێژم چی هەبێ لە نەزەرت. من سوێن دەخۆم بە خودا و ئەسحابە و پێغەمبەرم، هەر ئەبێ هەڵی ڕێژم چی هەبێ لە نەزەرم. حەز دەکەم داخی دڵم هەڕێژم بە بێشەرم، بزانن کەوا من چەندە دڵ پڕ کەسەرم. نەوەک نەتان بینمەوە نزیک بێتن سەفەرم، بمرم و جێتان بێڵم داخ بێتە سەر جگەرم، دوای مەرگیشم بە درۆ دروست بکرێ پەیکەرم. چونکە وەکو دوژمن بوون زۆر کەسی دەوروبەرم، بەدەم دەیگوت بژی لە دڵەوە بوو ئافەرم، لە دڵ دەیگوت بمری بە دڵەوەش بوو ئافەرم، ڕۆژە گەردا دێ دڵێم بێ دۆست و برادەرم، وام لێهاتووە بترسێم لە خۆم و لە سێبەرم. وام لێهاتووە بترسێم لە خۆم و لە سێبەرم، چونکە وەکو دوژمنن زۆر کەسی دەوروبەرم، لە دڵاوە دوژمنە و بەدەم دەڵێ ئافەرم. لە ماڵێ دێمە دەرێ تووشی هەزار جێچەرم، ئەگەر دۆستی خۆم مەبا شەیتان نایبر زەفەرم. لە ماڵێ دێمە دەرێ تووشی هەزار جێچەرم، ئەگەر دۆستی خۆم مەبێ شەیتان نایە زەفەرم. ئەمشۆ بۆ سەردار ڕووسی وا سەرم دەکەم گەرم، گەرنا عەزان لێم گەڕێن لە ژیانم بەختەوەرم، عەسوودان واز بهێنن ڕۆژی خۆش بەسەر بەرم. گەرنا عەزان لێم گەڕێن لە ژیانم بەختەوەرم، عەسوودان واز بهێنن ڕۆژی خۆش بەسەر بەرم. نازانم کێ دوژمنە و کێ دۆستە لەگەرم، بەس گەر دۆستی خۆم مەبێ شەیتان نەعبە زەفەرم. ئەوشۆ بۆ سەردار ڕووسی وا سەرم دەکەم گەرم، ئەمشۆ بۆ سەردار ڕووسی وا سەرم دەکەم گەرم. ئیستامێکی نمایە. بە نەعلەت بی ئەم ژینە ئیستامێکی نمایە. لە ناو سەد برادەران تەنیا یەکی تێدا. برادەری وامان دیوە خوایە نەمان دیبایە. برادەری وامان دیوە خوایە نەمان دیبایە. ناو سەد برادەران تەنیا یەکی تێدایە. لە ناو سەد برادەران تەنیا یەکی تێدایە. برادەری وامان دیوە خوایە نەمان دیبایە. نەمان دیبایە. ئەگەر نەتما هەر ئەو کەسە لە بۆ دەکە دیحایە. تا هەبوونتی لەگەڵ تابتە سێبەر و سایە. تا هەبوونی لە دواتە دەڕوە وەکو عیمایە. تا هەبوونتە لەگەڵتە بوویتە سێبەر و سایە. تا هەبوونتە لەگەڵتە دەڕوە لە دوات عیمایە. بەڵام کە نەتما ئەوان دەچی دەکە دیعایە. بەڵام کە نەما ئەوان دەچی دەکە دیعایە. بۆیە برادەری ئێستا بە کەلکی هیچ کەس نایە. بۆیە برادەری ئێستا بە کەلکی هیچ هیچ نایە. بە دینم بە ئیمانم بەوەی کەم بە تەنیایە. یان بۆ نان و ئاوە یان بۆ ماڵی دنیایە. لەگەڵ تەگەر هەبوونی بەخوا وەکو عیمایە. کە نەدما دەڕواتن کە نەڕوا دەدواتن لێت دەکاتن عاشایە. ئاغام سەرداری ڕووسی بۆ من پشت و پەنایە. عەیدەری عەوێنەیم توانێ بە دنیادایە. بۆ عەیدەر عەوێنەی برادەر نییە برایە. من سالاری خۆشناوم لە جێی چاوم دانایە. کاکە ڕزگاری خۆشناو بە دوور بێ لە بەڵایە. شێوی سەفین لە بن بێ عەوێنە لە بن نایە. شێوی سەفین لە بن بێ عەوێنە لە بن نایە. ئەی خودایەم ژینە چۆناوە بەش بەش کرا. ئەی خودایەم ژینە چۆناوە بەش بەش کرا. هیچ ئەوین لە دڵم نەما گشت لە دڵم دەرکرا. ناخی سەردار ببینن دەسووتێ وەک ئاگرا. ناخی سەردار ببینن دەسووتێ وەک ئاگرا. خۆشیەکانی لەگەڵ چەند کەسێکدا بەش کرا. برادەری ئاوا بوو کە ئەو بۆیە بووە چرا. لە ڕۆژی لێ قەوماندا سەردار برا بوو برا. لە ڕۆژی لێ قەوماندا سەردار برا بوو برا. بەڵام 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 نانی بێخێو. بەڵام نانی بێخێو ئاگر لە دڵی هەڵکرا. بەڵام نانی بێخێو ئاگری لە دڵی هەرکرا. ژیان شەمەندە فەربا سەردار دەیگۆڕای گرا. ژیان سەبەندە فەربا سەردار دەیگۆڕای گرا. بەژنی وەک عەین زەرانە مەمشی خڕ وەک فنجانە. عاقبەت بۆ من نابی دەزانم لێرەکانە. دەڕۆم سەرم مەڵدەگرم بە نەفرەت بیە و ژیانە. ئاغەم سەرداری ڕووسی بەڕێزە خانەدانە. دڵم سەرداری ڕووسی بەڕێزە خانەدانە. بۆ کامیلی مەرزانی بژین و مەرزانیانە. بۆ ڕەوەزی جۆرزی نەدرۆیە نەبوختانە. کاگەڵ کەوتی عەربەتی بۆی دڵم لەو بەندانە. بۆ کاک دانای ئەڵمانی سڵاو لە تۆ بێ دانا. زرار سورچی دەدوێنم بۆی دەڵێم لەو بەندانە. من زرارم خۆش دەوێم مەردنا و سورچیانە. بۆ دکتۆر محەممەدە بۆی دەڵێم لەو بەندانە. سوارە خەیلانی بژین بژی ئەو خەیلانیانە. بۆ سالاری خۆشناو بۆی دەڵێم لەو بەندانە. بۆ حەیدەر عەوێنەی خۆشەویستی یەموانە. سەردار ڕووسی دەڵێتن ئەوانە برانە. سەردار ڕووسی دەڵێ ئەوانە بۆ برانە.